بەناوی خودای گەورە. قوتابیانی ئەزیز، مامۆستا ئیسماعیل سەباحم، پسپۆڕی زمان و ئەدەبی کوردی، وەک یەکەمین مامۆستا لە خزمەتتانم بۆ ڕوونکردنەوەی بابەتەکانی زمان و ئەدەبی کوردی پۆلی حەفتەمین بنەڕەتی چاپی نوێ کە چاپە نوێیەکەی ئەمساڵە وەزارەتی پەروەردە دایناوە. وانەکانتان بۆ record کەن و لە شێوەی مەلزەمەدا بۆتان بڵاو دەکەن کە لە سەرجەم فۆتۆکۆپیەکان بەردەستە. دێنە سەر باسکردنی دووەم بابەت کە ئەویش بەناوی بڕگەیە. بڕگە قوتابیانی بەڕێز، ئەمە لە بابەتی پێشوو ئەو قوتابیانە کە بینەری وانەکانمان بوونە زانانی بڕگە چیە و بوومان باس کردوونە و هەروەها نمونەمان لە بۆی هێناوەتەوە، بەڵام لەم بابەتە بە تێر و تەسەلی بە نمونەی زیاترەوە باس دەکەین و ڕوونی دەکەینەوە. بڕگە وەکو پێناسە دەڵێ چەند دەنگێکن بە یەک تەوژم لە دەم دێنە دەرەوە، لە بزوێنێک و نەبزوێنێک یان زیاتر لە نەبزوێنێک پێک دەبن. بڕگە چۆن دەیناسینەوە؟ بڕگە وەکو پێناسە، پێناسە ڕێزمانەکەی، پێناسە زمانەوانیەکەی بریتە لەوەی کە چەند دەنگێکن بەیەکەوە بەیەک تەوژم لە دەم دێنە دەرەوە، بەیەک تەوژم لە دەم دێنە دەرەوە. ئێستا بۆ منە کاتێک ئەمە دەمانەوێ وشەیەک بڕگە بڕگە بکەین، بۆ نمونە وشەی ئاوارەمان هەیە، تەماشاکە ئەگمان لێ لێک دەمزانین بە چەند تەوژم دێنە دەرەوە. دەڵێ ئاوارە، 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 چەند بڕگە بوو؟ سێ بڕگە بوو. ئاوارە کەواتە ها ئاوارە لە سێ بڕگە پێکهاتیە. یان بۆم نەکاتە کە دەڵێن کوردستان، کوردستان، تەماشاکە بزان بە چەوتم تەوژم دەری دەبڕی، کوردستان بە سێ تەوژم دەری دەبڕین، کەواتە وشەی کوردستان لە سێ بڕگە پێکهاتیە. یان بۆ نەکاتێک دەڵێن کۆمەڵایەتی، کۆمەڵایەتی، بزانین بە چەند تەوژم دەری دەبڕین، کۆمەڵایەتی چەند بڕگە بوو؟ یەک، دوو، سێ، چار، پێنج، لە پێنج بڕگە پێکهاتیە. کەواتە بڕگە بە یەک تەوژم لە هەناسە لە دەم دێنە دەرەوە. نمونە، هەندێک نمونە شیکار دەکەن. سەرەتا نمونەی وشەیمان هەیە، دوای سەر نمونەی ڕستەیی. بۆ وشەی ئاوارەمان هەیە، دەڵێن لە ئاوارە، ئاوارە. طبعا یەک لە مواسەفاتەکانی بڕگەی ئەوەیە کە دەبێت لە نێوان بڕگەکان هێڵێکی لار دابنێ، دەبێت لە نێوان بڕگەکان هێڵێکی لار دابنێ. بە هێڵە لارەکان دەزانین چەند بڕگەمان هەیە. ئەو جارە نمونەکمان هەیە، دەڵێ ئاوی کانی سازگارە. بابێن بڕگە بڕگەی بکەین، دەڵێ ئاوی کانی، ها ئاوی کانی سازگارە، ئەوە یەک، ئەوە دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، چەند بڕگەیە؟ حەفت بڕگەیە. بێنە سەر نمونەی دووەم. ئەو جارە دەڵێن ئاشتی خوێندن تەواو دەکا. بابێن بڕگە بڕگە بکەین، دەڵێن سی، دەڵێن ئاشتی خوێندن تەواو دەکا. باشە، لە چەند بڕگە پێکهاتیە؟ یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، هەشت، نۆ، لە نۆ بڕگە پێکهاتیە. ها یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، هەشت، نۆ، لە نۆ بڕگە پێکهاتیە. تەمان ئەوە لە شێوەی ڕستەییە. ئەو جارە دەڵێن هەڤالێ من نەهاتیە. بابین بڕگە بڕگەی بکەین، دەڵێن چی؟ دەڵێن هەڤالێ من نەهاتیە. یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، هەشت، هەڤالی من نەهاتیە بریتی لە هەشت بڕگە کە ڕستەیە. دەڵێن دەست پاکی ڕەوشتێکی باشە. دەست پاکی ڕەوشتێکی باشە. یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، هەشت، نۆ، لە نۆ بڕگە پێکهاتیە ئەم ڕستەیە. ئەو جارە دەڵێن قەراج دەشتێکی پان و بەرین و بەپیتە. قەراج، قەراج و کەندێ ناوە لە بڵێن دەوروبەری کەرکووکە، دڵی کوردستان. دەڵێن قەراج دەشتێکی پان و بەرین و بەپیتە. قەراج دەشتێکی پان و بەرین و بەپیتە. چەند بڕگەیە؟ یەک، دوو، سێ، چار، پێنج، شەش، حەفت، هەشت، نۆ، 10، 11، 12، 13، لە 13 بڕگە پێک هاتووە. کەواتە بڕگەکردنی وشە و ڕستە بەو شێوەی ئەنجام دەین. با هەندێک نمونەی دیکە ڕوون بکەینەوە. بۆ نمونە وشەی مامۆستا زانین لە چەند بڕگە پێکهاتیە. یەڵا ئەتوو لە بۆم لێکدەوە زام دەتانی ئەمە چەند تۆژم دەری دەبڕی. مامۆستا سێ بڕگەیە. ئەو جارە ئەگەر بۆم نەگوتی مامۆستای کوردی، ئەوهای هیناوە مامۆستای کوردی، مامۆستای ئێرە تە بڕگە کوردی، ئەوە دەبتە پێنج بڕگە. ئەو جارە نمونەشی دیکە بیرکاری، بزانین بیرکاری چەند بڕگەیە. دەڵێن بیرکاری یەک، دوو، سێ، لە سێ بڕگە پێکهاتێ بیرکاری. ئەو جارە بۆ نمونە دەڵێن نمونەشی دیکە بۆ نمونە دەڵێن بەڕێوەبەر، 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 یەک، دوو، سێ، چار، چار بڕگەیە. یان بۆ نمونە دەڵێن گوڵە بە ڕۆژە، گوڵە بە ڕۆ ژە، ڵە بە ڕۆ ژە، یەک، دوو، سێ، چار، پێنج، لە پێنج بڕگە پێ. هاتووە. کەواتە بەو شێوە بڕگە دەکەین وشە و ڕستەکان. با بێینە سەر خاڵێکی دیکە. دەڵێ بڕگە بە چەند شێوەیەک پێک دێ. بزانین چۆن بڕگە دروست دەکرێت، چۆن پێک دێتن. دەڵێ هەندێک بڕگەمان هەیە دوو دەنگە، هەندێک بڕگەمان هەیە دوو دەنگە. دەنگی یەکەم نەبزوێنە و هی دووەم بزوێنە. باشە ئەوە چما پێ دەڵێ؟ واتە هەندێک بڕگەمان هەیە لە دوو دەنگ پێک هاتووە. دەنگەکەی یەکەم نەبزوێنە، دەنگەکەی دووەم دەبێتە دەنگێکی بزوێن. بۆ نمونە چمان هەیە؟ دا، کا، کە، می. تەماشای کە دا، دێیەکە دەنگێکی نەبزوێنە، بزوێنی کورتەکە بزوێنە. کێ نەبزوێنە، بزوێنی درێژ لە پاشاتیە. کێ نەبزوێنە، بزوێنی کورتەکە بزوێنە. مێ دەنگێکی نەبزوێنە، بزرۆکە دەنگێکی بزوێنە. بۆ نمونە وەکو چی ها دەڵێ مرۆڤ. مرۆڤ لە چی چی پێکهاتە؟ ئەگەر بمانێ بڕگەی بکەین دەڵێ مرۆڤ. ئەها دوو بڕگەیە. مرۆڤ. مرۆڤ. ئەها یەکەم دەنگ نەبزوێنە دووەم دەنگ بزوێنە. کەواتە هەندێک بڕگەمان هەیە لە دوو دەنگ پێکهاتینە. دەڵێ هەندێک بڕگەمان هەیە سێ دەنگە. دەنگی یەکەم و سێیەم نەبزوێنە، دەنگی یەکەم و سێیەم نەبزوێنە، هی ناوەڕاست کە دەنگی دووەمە دەبێتە دەنگێکی بزوێن. بۆ نمونە دەم، تەماشای کەن دەم لە چی پێکهاتیە؟ دێ بزوێنی کورت مێ، ئەو لای ئەو لای نەبزوێن، ئەوە دەبێتە دەنگێکی بزوێن. دەم چەند بڕگەیە؟ یەک بڕگەیە. وشەی دەم یەک بڕگەیە. باشە یەک بڕگەیە. نمونەش تکا جا دەڵێن باخ. ئا باخ لە چی پێکهاتیە؟ بێ بزوێن درێژ ئا هەروەها خێ. ئەولا ئەولانە بزوێن ئەو دەبتە دەنگێکی بزوێن. چەند دەنگە باخ؟ یەک بڕگەیە و سێ دەنگە. یەک بڕگەیە و سێ دەنگە. ئەوجارە هەن نمونەش تکە دەڵێن کەیبانو. کەیبانو. کەیبانو بزانین چەند بڕگەیە؟ دەڵێ مامۆستا کەی با نو. ئێرە بڕگەی یەکەم، ئەوە بڕگەی دووەم، ئەوە بڕگەی سێیەم. کەواتە کەیبانو سێ بڕگەیە. ئەها کێکە دەنگێکی نەبزوێن، یەکە دەنگێکی نەبزوێن، ئەو تخڕە ڕقم پێنجە کە پێی دەوترێ بزوێنی کورد یاخود ئە بریتیە لە دەنگێکی بزوێن. کەواتە هەندێک بڕگەمان هەیە سێ دەنگە، دەنگی یەکەم و سێیەم دەنگێکی نەبزوێنە، دەنگەکەی دووەم هی ناوەڕاست دەبتە دەنگێکی بزوێن. خاڵی سێیەم دەڵێ هەندێک بڕگەمان هەیە چوار دەنگە، دەنگی یەکەم و سێیەم و چوارەم نەبزوێنن، هی دووەم چییە؟ هی دووەم بزوێنە. بۆ نمونە دەست خەست کورد. ئا دەست کو دروست بووە؟ دێ ئا سێ هەروەها تێ. دەنگی یەکەم و سێم و چارەم نەبزوێنە. دەنگی یەکەم و سێم و چارەم نەبزوێنە. ئەدی دەنگی چەندەم بزوێنە؟ دەنگی دووەم دەبێتە دەنگێکی بزوێن. کەواتە بە پێی منهەج ئەوەی کە لەناو کتێبەکەماندا هەیە، ئەگەر بڕگەکمان هەبوو بڕگە هەمیشە دەنگی دووەم دەنگێکی بزوێنە. ئەو بە پێی منهەجی پۆلی حەفت. هەرچەندە بەخۆم لەگەڵ ئەو ڕێیدا نیم، بەڵام بەپێی منهەج هەمیشە دەنگی دووەم دەوی دەنگێکی بزوێن بیتن. ئەوە بڕگە بەو شێوەی دروست دەکرێتن. نمونەش دیکە ئەو جارە بۆ نمونە هەیە کوردمان هەیە. ئەها وشەی کورد لە چەند دەنگ پێکهاتێت؟ چار دەنگ، کێ وێ رێ دێ. یەکەم و سێم و چارەم نەبزوێنە، دەنگی دووەم دەبێتە دەنگێکی بزوێن. کەواتە وێیەکە لێرەدا دەنگێکی بزوێنە. باش با بێم بزانین زۆرەکانی بڕگە چەند بڕگەمان هەیە. طبعا لە زمانی کوردیدا دوو زۆری بڕگەمان هەیە، بڕگەی کورتمان هەیە، بڕگەی درێژمان هەیە. بزانین بڕگەی کورت چییە، بڕگەی درێژیش چییە. بڕگەی کورت لێ بریتیە لەو بڕگەی لە دەنگێکی نەبزوێن و بزوێنێکی کورت پێکهاتبێت. دەنگێکی نەبزوێن و بزوێنێکی کورت. ئاگان لێبێ. دەڵێ بڕگەی کورت بۆ دەناسین و لە دوو دەنگ پێکهاتووە. بڕگەی کورت بۆ دەناسین لە دوو دەنگ پێکهاتووە. یەکێک لەم دوو دەنگەش بزوێنێکی کورتە وەکو بزوێنی کورت و وێ و بزرۆکە. هەر کاتێک دیتت بڕگەک لە دوو دەنگ پێکهاتبوو، دەنگی یەکەم لە بزوێن بوو، دەنگی دووەمیش یەکێک لەو سێ دەنگە بوو، ئەو کاتی ئەو بڕگەی پێی دەوترێ بڕگەی کورت. وازحە؟ ئەو کاتی ئەو بڕگەیە پێی دەوترێ چی؟ پێی دەوترێ بڕگەی کورت. لەبەر چی؟ لەبەر لە دوو دەنگ پێکهاتیە و یەک لەو دوو دەنگەش کە دەنگی دووەمە یەکێکە لەو سێ دەنگە. بۆ نمونە چمان هەیە؟ دە، ژمارە دە. ژمارە دە بزانین لە چەند دەنگ پێکهاتیە؟ لە دوو دەنگ پێکهاتیە، دێ ئە کە بریتە لە بزوێنی کورت. تەماشا دەکەم دەنگی یەکەم نەبزوێنە، دەنگی دووەم یەکێکە لەو سێ دەنگەی. کەواتە دە بڕگەش کورت یان بڕگەش درێژە؟ دەڵێ مامۆستا دە بڕگەیەکی کورتە. ئەو جارە چوو، ئا وشەی چوو لە دوو دەنگ پێکهاتیە، چێ وێ. دەنگی چێکە دەنگێکی نەبزوێنە، وێیەکە یەکێکە لەو سێ دەنگەی دەبێتە دەنگێکی بزوێنی کورت کە بزوێنێکی کورتە، بۆیە بڕگەکەش دەبێتە بڕگەیەکی کورت. کە دەڵێن چوو بڕگەیەکی کورتە یان درێژە، دەڵێن مامۆستا چوو بڕگەیەکی کورتە، لەبەر لە دوو دەنگ پێکهاتێت، دەنگی دووەم بزوێنێکی کورتە. مرۆڤ. مرۆڤ لە چەند بڕگە پێکهاتیە؟ مرۆڤ لە دوو بڕگە پێکهاتیە. تەماشای کەن. ئا بە چەند تۆژم دەری دەبڕین؟ بە دوو تۆژم. م مرۆڤ. باشە دوو بڕگەیە. دێمە سەر بڕگەی یەکەم. لە دوو دەنگ پێکهاتیە. دەنگی مێ کە نەبزوێنە و هەروەها بزرۆکەش بزرۆکەش دەنگیش چییە؟ یەکێک لە بزوێنە کورتەکان کەواتە ئەو بڕگەیە دەبتە چی؟ ئەو بڕگەیە دەبتە بڕگەیەکی کورت. باشە ئەو بڕگەیە دەبتە بڕگەیەکی کورت. نمونەکە لەوە دەینمەوە ئەگەر بۆ من مامۆستا ئەوهای هیناوە گوتی دەچوو دەچوو لە چەند بڕگە پێکاتێ و هەروە کورتی و درێژیشم لە بۆ دیارێک لە مامۆستا دەچوو دە لەگەڵ چووی دە ئەو بڕگە یەکەمە چوو بڕگەی دوومە دێ دەنگێکی نەبزوێنە ئەوەش یەکێکە لە سێ بزوێنە کورتە کەواتە ئێرانە بڕگەیەکی کورتە چوو سێ دەنگێکی نەبزوێنە وەیەکە یەکێک لە سێ دەنگە بزوێنە کورتەکە کەواتە ئەوشان بڕگەیەکی کورتە کەواتە دەچوو لە دوو بڕگە پێکاتێ هەردوو بڕگەکەش بڕگەی کورتن. بڕگەی درێژ چییە؟ بڕگەی درێژ دەڵێ ئەو بڕگەیە کە بزوێن درێژ تێدا یان لە دوو سێ پیتی نەبزوێن و بزوێنێکی کورت پێکاتەوە بە کورتی بە مختصری ئەگەر بڕگەکە دوو دەنگ نەبوو دوو دەنگ نەبوو واتە سێ بوو یان چار بوو ئەوە بڕگەکە دەبتە بڕگەیەکی درێژ ئەو خاڵە خاڵێکی گرنگە خاڵی دووەم ئەگەر بڕگەکە دەنگی دووەمی دەنگی دووەمی کە ئەگەر لە دوو دەنگ پێکات و طبعا دەنگی دووەمی بزوێنی کورت و هەروەها وێ لە هەروەها بزرۆکە نەبوو ئەو بڕگە بڕگەیەکی درێژە کەواتە بڕگەی درێژ بەم خاڵانە دەناسینەوە بڕگەی درێژ بەم خاڵانە دەناسین یەکەم خاڵ ئەوەیە دەڵێ بڕگەکە دەنگی بزوێن درێژی تێدا بێت بزوێن درێژەکان واتە ئەمانە ئۆ double واو ئۆ double واو و هەروەها یێ و هەروەها ی لەگەڵ ئا کە ئەوان هەم پێیان دەوترێت دەنگی بزوێنی درێژ. هەر کاتێک بڕگەک یەک لەو دەنگانە تێدا بوو ئەو بڕگەی دەبێتە بڕگەیەکی درێژ. بۆ نمونە دۆ ئەها لە دوو دەنگ پێکهاتی وەنیە دێ ئۆ بەڵام دەنگی دووەم سێ دەنگە بزوێنە کورتەکە نییە وێ و ی بزوێنی کورت و بزرۆکە نییە بەڵکو جیا لەوانەیە کە دەنگی ئۆیە کەواتە دۆ بڕگەیەکی درێژە دێ بەماش دەنگێکی بڵێن بڕگەیەکی درێژە چا بڕگەی درێژە یاری تەمەشای بکەن یاری لە دوو دەنگ لە دوو بڕگە پێکاتێ یاری یا لەگەڵ ری ی لەگەڵ بزوێن درێژ مادەم دەنگی بزوێن درێژ تێدا کەواتە یا دەبتە بڕگەیەکی درێژ ریش دەبتە بڕگەیەکی درێژ کەواتە لە دوو بڕگەی درێژ پێکاتە ئەوە خاڵشتیکە نکوڕ کوڕ واتە چەماوە تەمەشا دەکەین double وای تێدایە مادەم double وای تێدایە کەواتە کوڕ یەک بڕگەشە بڕگەیەکی درێژە خاڵە شتیکە ها لە چەند دەنگ پێکاتە لە چار دەنگ پێکاتێک کەواتە ئەوە دەبتە دەنگێکی بڵند دەبتە بڕگەیەکی درێژ خاڵە شتیکە دەڵێ بڕگەکە بە دەنگی نەبزوێن کۆتایی هاتبێت ئەو زۆر وتی لەگەڵ هیلاک مەکە و خاڵێکی زۆر زۆر باشە هەر کاتێک بڕگەکە بە دەنگێکی نەبزوێن کۆتایی هات ئەو بڕگەیە دەبتە بڕگەیەکی درێژ بۆ نمونە مل ئا بە پیتی لێ کۆتایی دێ ئەو بڕگەیەکی درێژە یەک بە پیتی کێ کۆتایی دێ بڕگەیەکی درێژە نان بە پیتی نێ کۆتایی دێ بڕگەیەکی درێژە ژن بە دەنگی نێ کۆتایی دێ کەواتە بڕگەیەکی درێژە گوڵزار گوڵ بە دەنگی ڵێ کۆتایی دێ گوڵ وشەیەکی بڵێن بڕگەیەکی درێژە زار بە پیتی رێ کۆتایی دێ کەواتە بڕگەیەکی درێژە میوان لە می لەگەڵ وانی پێکاتێ کە دوو بڕگەیە می ئەوە ئێرانە ها دەنگی یای ی تێدا ئێرە بڕگەیەکی درێژە وان بە پیتی نێ کۆتایی دێ کەواتە ئێرانش کە دەنگێکی نەبزوێنە نێکە بۆیە دەبتە بڕگەیەکی درێژ وەها بڕگەی درێژی تێدایە خاڵی سێم دەڵێ بڕگەکە سێ یان چوار دەنگ بێتن هەر کاتێک بڕگەیەک سێ یان چوار دەنگ بوو ئەو بڕگەیە دەبتە بڕگەیەکی درێژ تەوا ئۆتۆماتیکی دەبتە بڕگەیەکی درێژ بۆ نمونە دەم ها چەند دەنگە سێ بڕگەیەکی درێژە باخ سێ ئاش، کەو، دار، سێو، دەست، دەشت، کورد. ئەوانە چار دەنگن، ئەوانەش سێ دەنگن. وە لەبەر ئەوەی ئێرە سێ و ئێرە چارە، هەر کاتێک بڕگەیەک لە سێ یان چار دەنگ پێک هات، ئەو بڕگەیە دەبێتە بڕگەیەکی درێژ. کەواتە ئەو خاڵانە پێویستە بیزانین بۆ ئەوەی بڕگەی کورت و درێژ لە یەکتری جودا بکەینەوە. ئێرەشمان زانی. چەند نمونەک لە بۆ ڕاهێنانی خۆمان لێرە لە بۆتم ئامادە کردووە ئەو نمونانە بێکەوە شیکاریان دەکەین یەکەمیان وشەی دارستانمان بزانین دارستان چەند بڕگەیە ئاتەمەشایکە دارستان بڕگەکان چیە دا رستان چەند بڕگە بوو سێ بڕگە بوو هەنار ها نار ها. ها نا چەند بڕگە بوو؟ دوو بڕگە بوو. ئاوارە ئا وا رە ئا وا رە چەند بڕگە بوو؟ سێ بڕگە بوو. گوڵە بەڕۆژە تەمەشای کەم ڵا بە ڕۆ ژە. یەک دوو سێ چوار پێنج چەند بڕگەیە؟ پێنج بڕگەیە لە پێنج بڕگە پێکهاتە. مراوی تەمەشایکە مێ را وی چەند بڕگە بوو؟ سێ بڕگە بوو. چاو پێکەوتن چاو پێ کەو تن یەک دوو سێ چوار چەند بڕگە بوو؟ لە چوار بڕگە پێکهات بوو. دهۆک دهۆکی ڕەنگین دێ لەگەڵ هۆک چەند بڕگە بوو؟ دوو بڕگە بوو. هەولێر هەو لێر دوو بڕگە بوو. کەرکوک کەر کوک. هەڵەبجە ها ڵەب جە چەند بڕگە بوو؟ هەڵەبجە سێ بڕگە بوو، کەرکوکیش دوو بڕگە بوو. سلێمانی سێ لێ ما نی یەک دوو سێ چوار لە چوار بڕگە پێک هاتووە. گۆڤەند گۆ لەگەڵ ڤەندی چەند بڕگە بوو؟ دوو بڕگە. پەنیر پە نیر چەند بڕگە بوو؟ دوو بڕگە. هاوینە هەوار ها وی نا ها وار یەک دوو سێ چوار پێنج ئەوەش پێنج بڕگە بوو. باشە نمونەی دواتر وشەی دڵمان هەیە. وشەی دڵ بە چەند تۆژم دەری دەبڕین؟ دڵ بێک تۆژم دەری دەبڕین، کەواتە دڵ بە تەنێ یەک بڕگەیە و هەروەها لە ڕووی ژمارە دەڵێن ژمارەکەی لە یەک بڕگە پێک هاتووە. ئەوە هەموو بابەتی بڕگە بوو لە مەلزەمەکەم، جدا لەوەی کە ڕاهێنانەکان شیکار کرا لە کۆتاییدا وەڵامی چەند پرسیارێکمان ئامادە کردووە. ئەو وەڵامەکانە بۆ پرسیارەکانیش پرسیاری نمونەی زۆر زۆر باشن کە توانی خۆتی تێدا تاقی بکەیتەوە. لە دوای ئەم ڤیدیۆ ڤیدیۆی شیکاری ڕاهێنانەکان دەتوان بینەرمان بن، ڕاهێنانەکانتان لە بۆ شیکار دەکەن بە پشتیوانی خدای گەورە تا شیکاری ڕاهێنانەکان هەر شاد و سەرفراز بن. السلام علیکم ورحمة الله وبرکاته.